ماوەیەکە دەنگۆی ئەنجامدانی ڕیفراندۆم و داخستنی سنوورەکان و نەمانی پێداویستیەکانی ڕۆژانەی هاوڵاتیان و بەرزبوونەوەی نرخی کاڵا و شتومەک دانیشتوانی هەرێمی کوردستانی نیگەران کردووە. بەشێک لە کاسبکاران و هاوڵاتیان دەڵێن نرخەکان وە خۆیانن، بەڵام دیار نییە پاش بەڕێوەچوونی پرسی ڕیفراندۆم ڕەوشی بازار بەکوێ دەگات. شەکر بە 42 بەرە بدەین بە 37,000 برنج هەبوو، برنج بە 45 بوو، فەتک بە 42 بوو، بە 40 بوو، ئێستا وەرە بە 38 دەدەمێ. ئەسۆساسی نییە، چەند کەسانێکی چاوچنۆکشتی گران دەکەن، هیچ ئەسۆس هیچ شتە گران نەبووە. والله بازار بەخۆی بازار زۆر زایفە، لەبەر ئەو قەیرانە ئابووری بازار زۆر زایفە. ئەو بێ مەعاشی کاوەست 3 مانگ 4 مانگ ڕبع موچە شۆرەگری بداتە کرێخانی، بداتە مارمداری، بێچتی بکڕی، بەڕاستی یانی وەزی خێر زۆر خراپە. ئەندامێکی ئەنجومەنی پارێزگای هەولێر هۆکاری بەرزبوونەوەی بەشێک لە نرخی کاڵەکان بۆ زۆری خواست و کەمی پێداویستیەکان دەیگەڕێتەوە کە لە بازاڕەکان بوونیان هەیە. ڕاشی دەگەێنێت پاش بانگێشکردنی لایەنی پەیوەنددار دڵنیایی ئەوە دراوە کە ڕێگری لە بەرزبوونەوەی نرخەکان بکرێت لە ڕێگەی دانانی چەندان لێژنەی تایبەت بە بازاڕەکانەوە. بە شێوەیەکی بەرچاو لە ڕێگەی لێژنەکان ئاگاداری نرخی کەلوپەلین لە بازاردا دەبینین خواست زۆرترە لەسەر ئەو کەلوپەلانە نەوەک نرخیان زیاد بووبی، خواست زیادی کردیە. لە هەما کاتیشدا بازرگانەکان کە سەرۆکی ژووری بازرگانیمان بان کرد ئەویش ئەوەی دەرخست کە خواست زۆر بووە لەسەر کەلوپەلەکان، بەڵام لە هەما کاتیشدا نرخ بەرز نەبوویتەوە. ئێستا بازاڕەکان سستە، مامەڵەی کڕین و فرۆشتن بە شێوەیەکی بەرچاو کەمی کردوتەوە. ئەمە وتەی کاسبکاران و هاوڵاتیانە کە قەیرانی دارایی سەرچاوەکەیەتی. هەر کات نرخی کاڵاوشتمەکیش بەرز دەبێتەوە، هاوڵاتیان داوا دەکەن چاودێری لێژنەکان زیاتر بکرێن و فشاری زیاتر بخرێنە سەر بازرگانەکان و سزای ئەوانش بدرێن کە هۆکارن بۆ بەرزبوونەوەی نرخی کاڵاکان و بڵاوکردنەوەی ئەو دەنگۆیە لە نێو کۆمەلگا. قارەمان جەوهەر، کورسات نیوز، هەولێر.